بەخێربێن. ڕاستی ئێمە لە دوێنێ سەعات دەوە کە لێرە وەستاوین، هیچ هۆکارێک نییە، نازانین بۆچی ڕێمان پێ نادرێ. ئەلحەقی ئێمە غازەکەمان غازی ماڵانە، حکومیە، ڕێگە پێدراوە لەلایەن هەردوو کۆمپانیاوە، هەم ساوس کوردستان هەم شەریکەی بڵین هەولێرەوە. ئیتر نازانم هۆکارەکەی چیە کە ئێمەیان ڕاگرتووە. سیارەی تر زۆر بە احتیادی بە ئێرەیا دێ، هیچ کێشەی نییە. غازی کۆر و نەفتای کۆر و مۆرە هی حەسیرەیە. ئەلحەقی سیارە لە باشماغەوە دێ خولات، سیارەی ئاسن دێ، هەموو سیارەکانی تر، بەس هۆکارەکەی نازانین چییە کە غاز لێرە ڕائەگیرێت، ناڕوا بۆ هەولێر. نازان لە دوێنێ عەسرەوە سەنەوی سیارەکانمان لێوەرگیراوە، لێرە ڕێگەمان پێ نادەن بڕۆین. ئێستا الحەقی هێشتان هیچ هۆکارێک نییە کە ڕێمان پێ نادەن، نازان لە بازکەوە هیچیان پێ نەوتوین. بەس ئیتر ئایا سەر و خۆیان ئاگادار کراوەتەوە، ئاگاداری ئەو مۆزوعەیە، نازان. ئەزمە بە گومانەوە ئەزمە غاز گرانە بێ لەسەر هاوڵاتی فەقیرە، باجەکەی هاوڵاتی فەقیریدا. خاوەن کۆمپانیا هیچ کێشەیەکی بۆ دروست نابێت. وڵا کێشەی ئێمەش ئەو جارێکی گشتیە ئەمان ئێمەش وەکو هاوڵاتێکی عام هاتوو پێدا بکەین. ئێستا تەماشاکە هەموو سیارەکە بێ ڕەتەبی، فقط سیاری غاز نەبیتن. بۆچی؟ یعنی هۆکارەکە ئێوە دەبێت لێ بپرسن، لەوانە بپرسن بزانن هۆکارەکە چیە ئەوانە ئیزن نادەن. نە قاچاقە، بە ڕسمی هاتوون، باری حکومیە، غاز بۆ بەرژەوەندی هەموو گشتیە، شتێک نییە بۆ شخصی بی. طبعا زۆریش یعنی کاریگەری زۆری هەیە. یعنی ئەو غازە بەس بۆ خەڵکی یعنی ناوخۆی هەولێرە. باشەکە غاز لە چی بووی دێ؟ هەر نەفتە نا، سیاری عەرەب ئاسن دێنی لە بەغداوە بێردا دێتن. ئێمە غاز دێنین لە چەمچەماڵ، ڕسمیە، حکومیە، هیچ مشکلێکی نییە، فقط ئێمە ئیزن نادەن. ئەتوانی لەوانە پرسی هۆکارەکەی چی بۆ ئیزن نادەن؟ نەفتاکە کەس نازانێت بۆ چ دەچی ئیزن دەدەن. شەو ڕۆژ ئەوان بۆیان هەیە بڕۆن. ئێمە باسی وایان کرد کە عەلاسە شەو ئیزنیان لێ درۆیە، وە نییە، دوور لە ڕاستیە. ئێمە لە دوو نەوە لێرەین، ئەگەر وا بایە شەو ئیزنیان لێداین. نەفتا، نەوت، گاز، تێدەگەی، ئاسن، چیمەنتۆ، گەڵاب، هەموو شتێک بێردا دەڕوا. بار لە باشمان پەرێشخان دێ ئەبێرە ڕەت.